ئێرە پێنجێنە یەک لە ناوچە سەردەکانی هەرێمی کوردستانە لە وەرزی زستاندا. بەهۆی کەشوهەوا سەردەکەیەوە بڕیار بوو یەکەم ناوچەی سنووری پارێزگای سلێمانی بێ کە نەوتی سپی لێدا بەش بکرێت. بەڵام هاوڵاتیان نیگەرانن لەو نرخە و بەشێک لە چالاگوانانی سنوورەکەش واگ ناڕەزایەتی دەربڕین لێرە گردبوونەتەوە. وەزارتی سامانە سروشتیەکان بڕیاری داوە لە بەرامبەر پێدانی هەر بەرمیلێک ناوت 103500 دینار لە هاوڵاتیان وەربگرێت. بڕیارە بۆ هەرخێزانێک تەنها یەک بەرمیل نەوت دابەش بکرێت، ئەویش بە نرخێک کارگیز جێگای قوبڵکردن نیە. بەداخێکی زۆرەوە نەبوونی سوتەمەنی بۆ تاڕەشەیەکی گەورە لەسەر دارستانە سروشتیەکانمان، کە ئەمەش زیانێکی گەورە لە کەش و هەوای ئایندەی ناوچەکەمان دەدات. بۆ مەبەستە داوا لە حکومەتی هەرێمی کوردستان دەکەین تاگری تووڕەی خەڵکی بەشخوراوی پێنجوێن بڵێسەی نەسەندووە بەدەم داواکارییەکانمانەوە بێن و پار بە 45000 بوو خەڵک لە پارەی لە من قەرز کرد. نەوتی ئێرا قاتووە حەو بەرمیلم پڕ کردووە. ئەم حەو بەرمیلە بەش وێمشتێکوە دوو بەرمیل لێماوەتەوە. ئەم جارۆ کونێ ئەم حەو بەرمیلە بەرمیلی بە دینارۆ نییەک بۆی پڕ کردوومەوە. ئێستا مانای نییە ببینێنەوە بە 300000 بەرمیلە نەوت ئەو وەختێ بە دینارم نیوێ بوو. هەریبووی ئەیا بە میلەت بە دینارۆ نییە. ئەم زاڵمانە ئەیانەیە ئەمی دەتە فوتێن بە هەموو شێوەیە بە گرانی بە باچ. وەک وەڵامێک بۆ ناڕەزایەتی چین و توێژەکانی قەزای پێنجوێن، قایمقامی شارەکە بڕیاری ڕاگرتنی دابەشکردنی نەوتی دەرکردووە و دەڵێت تا حکوومەت نرخی نەوت جێگیر دەکات بڕیارەکە بەردەوام دەبێت. هیچ سوورەبوونی چینەوە دوێنێ هیچ کێشێنەوە. بەڵام وەکو حکوومەت تووڕیانەکەین سەریان لێشێن ئەڵێن بە 3000 بە 30000 ئەمە خەڵک بێتاقەتەکە، چونکە الحەمدوللا خەڵک وشیارە چاوکراوەیە حسابات هەزانێ. ئێمە پشتگیری داواکارەکانەکەین. منیش دوجار هاوڵاتی یەکم وەکووان لە شارەکە ژین پێویستم بە سوتەمەنیە و منیش ئەو ڕقمە بۆ مهمە بە 30000 وەرەگرێم یان بە 300000. بە پێی ئامارەکانی حکوومەتی هەرێمی کوردستان 1,250,000 خێزان نەوتیان پێدەدرێت کە 320000 خێزانیان لە ناوچە شاخاوەکان و 625000 خێزانیش لە سەنتەری شارەکاندان. ئەوە جگە لەوەی نزیکەی 345000 خێزانیش لە ناوچە جیاوازەکاندا هەن. ئەبوو بەکر حوسێن، KNN، قەزای پێنجوێن.